بەداخەوە کۆمپانیایەکی دانانی تاوەری کارەبا و دانانی هێڵی کارەبا لەم شوێنە بە شێوەیەکی زۆر نازانستی هەڵساوە بەبێ ئەوەی ئاگاداری هەم فەرمانگەی ژینگە و هەم لایەنە پەیوەندیدارەکانی تر کە لە دارستان و پاوان لە زراعە لەو شوێنانە بکاتەوە کە کارێکی لەم شێوەیە ئەنجام دەدەن بۆی کە ئێمە مەعلوماتمان هەیە شوێنێکیان ئاگادار نەکردووە خۆیان هەڵساون بە بڕینەوەی بە هەڵپاچینی ئەو دارانە و بەشێکیشیان کە بڕیوەتەوە کە ئەوی ئەحسایی کە لەبەر دەستی ئێمەیە 42 داریان بڕیوەتەوە هەر لە بنەوە کۆتاییان پێهێناوە لە کاتێکدا ڕاگەیەندراوێکی هاوبەش هەیە لە مابەینی وەزارەتی کشتوکاڵ و دەستەی ژینگە و وەزارەتی شارەوانی کە بڕینەوەی ئەم دارانە دروست نییە گونجاو نییە لە برۆمانە دۆستی ژینگەن داری یوکالپتۆس دۆستی ژینگەیە تەنها دەتواندرێ لە کاتی بەرزبوونەوەیان و نزیکبوونەوەیان لە هێڵی کارەبا هەڵپاچینیان بۆ بکرێ بەداخەوە هەم ئەو هەڵپاچینی کراوە زۆر ناڕێکە و هەم پرسیان نەکردو و نائیداریانە شتەکە کراوە و هەم ژمارەیەک داریشیان بڕیوەتەوە کە ئەمە زیانێکە بە ژینگە کەوتووە و ئێمە بەپێی نووسراومان کردو بۆ بەڕێبەرایەتی کارەبا و وێنەشمان دا بە ئیدارەی ڕاپەڕین و بۆی کە ئاگادارمان بکەنەوە ڕوونکردنەوەمان بدەنێ ئەم کارە بۆچی بەم شێوەیە کراوە دوای ئەوەی کە ئەوان ڕوونکردنەوەیاندا لە ڕووی یاسایەوە ئیش لەسەر وەڵامی ئەم دایرە و لایەنە پەیوەندیدارەکانی ئەوان دەکەین. باخی گشتی سیمایەکی جوانی هەبوو لە ڕابردوودا، ئێستاش هەر بەرەو سیمایەکی جوان دەڕوات، بەوەی کە کۆمەڵێک گۆڕانکاری لە باخی گشتی ڕانیە کراوە لە ڕووی دیزاین و ئەوانەوە، ئێمە لەگەڵ بڕینەوەی هیچ یەکێک لەم دار سنەوبەرانە نەبووینە لە ڕابردووش و لە ئێستاش، بەڵام هەم لە ڕابردوودا و هەم لە ئێستادا زۆر جار بە بیانووی داری وشک کە لە ناو باخی گشتی ڕانیە هەیە بۆ هەڵپاچین و بۆ بڕینەوەی دارە وشکەکان گۆڕانکاری دەکرێت و دار دەبڕدرێتەوە. لە چەند ڕۆژی ڕابردوودا بەشی باخچەکانی شارەوانی ڕانیە بەڵێ هەشت دار بووە ئەوەی کە بڕدراوەتەوە، چواریان بەپێی ئەو ڕاپۆرتەی ئێمە لەبەردەستمانە وەکو بەدواداچوونمان کردووە و هەم ئەوەی کە لە ڕێکخراوەکان و لە هاوڵاتیانیشەوە بەدەست ئێمە گەیشتووە چوار دار هەر لە بنەوە بڕدراوەتەوە.